پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثێکی صحیحدا کە لە صحیحە هاتۆ بە ژمارە 1144 دەفەرمێ يطلع الله تبارك وتعالى إلى خلقه في ليلة النصف من شعبان. خوای گەورە لە شەوی پانزەی شەعباندا، شەوی بەرات، 15 ڕۆژ پێش ڕەمەزان، ئا لەو شەوەدا خوای گەورە دێتە خوارەوە بۆ ئاسمانی دنیا. فیغفر لجمیع خلقه، خوا لە هەموو خەڵکی خۆش ئەبێت، هەموو مەخلوقاتی ئیماندار و موسڵمان خۆش ئەبێت ئا لەو شەوە پیرۆزەدا. بەڵێ الا لمشرک او مشاحن، سبحان اللە ئەویش بە هەمان شێوە، ئەوەی مشریک بێ و شەریک بۆ خوا بڕیار بدا، ئەوەی ڕق و کینە لە دڵ بێ، عافواتی خوا هەم شمولی ناکات. ئەوەی بوغزاوی بێت. کەواتە برای خۆشەویستم ئاگامان لە خۆمان بێت، نە دووشەمان نە پێنجشەمان، بە دڵنیایەوە شەوەکانی ڕەمەزانیش کە هەموو شەوێ لێ خۆشبوونێ هەمان شێوە شمولی ناکات. پانزەی شەعبانیش خوا لێت خۆش نابێ، چونکە تۆ ڕق و کینە لە دڵی بەرامبەر بە موسڵمانێک شایستەی ئەوە نییە. کەس نییە بێ هەڵە بێ، هەموومان هەڵەمان هەیە، هەتا سەرمان هەڵەیە، هەتا سەرمان تاوانە. ئەتەوێ فێڵ لە خوا بکەی کاتێ دژایەتی موسڵمانێک دەکەی، وا ئەکات و وا ئەکات و وا ئەکا، وا دەزانی ئیشێ باش دەکەی بۆ خۆت. بەدبەخت ڕق و کینەت بەرامبەر بۆ کۆمەڵێ موسڵمان دروست کردووە، بە لوتێک و کابراوێکی سەلامی لێکەی یا لێی ناکەی، بە تەمای خوا لێت خۆش بێ، دڵنیا بە خوا لێت خۆش نابێ. ئەوە حەدیث پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. خوا لەو کەسانە خۆش نابێ، بۆیە لە ڕوایەتێکی صحیحدا دەفەرمێ ويدع أهل الحقد بحقدهم. ئا لەو شەوی پانزەی شەعبانەدا خوای گەورە دەفەرمێ ئەوەی ڕق و کینە لە دڵە با بخۆی بمێنێتەوە، ئەوە شمولی عەفواتی من ناکا، لە مشریک خۆش نابم لەوەش کە ڕق و کینە لە دڵە. خۆشەویستان کەواتە ترسناکە، ئەبێ ئاگامان لە خۆمان بێت.